سڵاوتان لێبێت بەڕێزتان سەلامەتن بەڕێزتان وەکو بەشداربوویەکی دیبلۆمی وەرگێڕان لە گروپی دە تا ئێستا ئێوە دوو مانگتان لە پرۆگرامەکە خوێندووە ئایا هەستەکەن ئیسفادەتان کردووە ئاستان باش بووە یان ئەو گۆڕانکاریانە چین کە ئێوە لە خۆتان هەستی پێ ئەکەن؟ بەڵێ نزیکەی دوو مانگ تێپەڕیوە لە خولەکە ئەتوانم بڵێم سوودێکی زۆرم لێ وەرگرتووە چرا سوودم لێ وەرگرتووە یەکێ لەو سوودانە ئەوە بوو کە ئێستا ئەتوانم جگە لە قسەکردنی ئینگلیزی ینی بە زمانی کوردیش تا قسە بە جوانی قسە بکەم چکە ئێستا چونکە لەگەڵ مامۆستاکان قساکەم شەرمم شکا لە قسەکردن هەم ترسم شکا لە قسەکردن و یەکێ لەوانی سوودم لێ وەرگرتووە ئەوەیە کە ئەتوانم ئێستا زیاتر بە ئینگلیزی قسە بکەم و جوانتر وشەکان دەرببڕم و ئەتوانم پەرەگرافێکی ئینگلیزیم خوێند و بەشێکی زۆری تێبگەم و یەکێکتر یەکێ لەو شتە گرنگانەی فێری و زۆر تازە بوو بۆ من لەم خولە نزیکەی دوو مانگی شەبێ دەنگەکان بوو ناسینە دەنگەکان ئینگلیزی بوو ئێستا وڵاتۆ کە دەنگێک ئەبینم ئەتوانم بزانم ئەمە دەنگی چ وشەیەکە ئەتوانم وشەکەی بۆ بخوێنمەوە ئەتوانم کاتێ گوێم لە سەیری فیلمێکی ئینگلیزیەکەم بەبێ subtitle ی کوردی زۆربەی تێبگەم کە جاران وانە بووم و listening م زۆر باش بووە جاران کاتێک گوێم لە هەندێ شتی ئینگلیزی ئەگەر زۆر هەنێ وشەم بە غەڵەت گوێ لێ بوو بەڵام ئێستا زۆر باشی گوێ لێگرم سوودم لێ وەرگرتە لە ڕووی گوێگرتنەوە لە ڕووی خوێندنەوە لە ڕووی چەنەها سوودی ترم لێ وەرگرتووە لە ماوەی دوو مانگا هەرچەندەما کاتێکی کەمیشە بەڵام سوودێکی زۆرم لێ وەرگرتووە. کە سەرەتا بەشداریتان کرد لە پڕۆگرامەکە پێشبینی ئەوەتان نەکرد کە ئەو هەموو سوودە وەربگرن؟ بەڵێ چونکە من پێشتر بەشداری کۆرسی تریشم کردبوو لە ئاوات ئەکادیمی چاوەڕێی ئەوە بووم کە ئەم سوودە وەربگرم و متمانەم بە ئاوات ئەکادیمی هەبوو متمانەم بە ستافەکەی هەبوو دڵنیام سوودی زیاتریش وەرەگرم. چی ئەو متمانەی بۆ دروست کردی یانی بۆ نمونە تۆ وتت لە پێشتر بەشداری کۆرسێکم کردووە لەوەوە قەرار ماوە کە بەشداری بۆ منە دیبلۆمی وەرگێڕانیش بکەم. چونکە لەو کۆرسە سوودێکی زۆر زۆرم لێ وەرگرت و ستافەکە زۆر زۆر باش بوون لەگەڵمانە مامۆستاکان زۆر باش بوون کاتی خۆیان تەرخانە کرد بۆ ئێمە زۆرترین کاتیانە دا بە ئێمە وەڵامی پرسیارەکانیان زۆر بەڕوونی ئەداینەوە بۆیە من متمانەی تەواوم پێ کرد و زۆر متمانەم بۆ کە بەشداری ئەم خولەش بکەم وەکو خولەکەی پێشووتر سوودی لێوەرەگرم و واش بوو لەم خولەشدا بە هەمان شێ مامۆستاکان یارمەتیمان ئەیەن و کاتێکی زۆر زۆرمان بۆ تەرخانەکەن و زۆر ماندوو ئەبن پێمانەوە و زۆر زۆر جوان وەڵامی پرسیارەکانمان ئێنەوە زۆر جوان وانەکانمان بۆ شەرح ئەکەن چاوەڕێی سوودی زۆر زیاتریشم دڵنیاشم لێ وەرەگرم. واتە تۆ لەسەر ئەساسی ئەو کۆرسەی کە پێشتر بەشداریت کردووە قەرارت دا کە بەشداری دیبلۆمی وەرگێڕانیش بکەیت و چاوەڕێشت دەکرد ئەو سوودانە هەمی وەربگریت. وایە بەڵێ. باسی ئەوەت کرد کە speaking و زۆر زۆر باش بووە بەراورد بە پێشتر. ئایا پێشتر تا چی ئاستێک ئەوتوانی تۆ بۆ نمونە بە ئینگلیزی قسە بکەیت؟ ئێستا هەستەکەیت ئاستت بەرەو پێشەوە چووە چۆن ئەوە؟ جاران ئەمتوانی بە ئینگلیزی قسە بکەم بەڵام بە شێوازێکی زۆر نەقە نەقم تێ ئەکەوت زۆر ئەپسڕام لە وشەکانە ئەبوایە زۆر زۆر بیرم بکردایەتەوە ئەو کارەکی کار کار لە ڕستەکە چۆن بەکاربێنم جێناوەکان بخەمە کوێوە بەڵام وشەکان are چۆن بخوێنمەوە دیەکان چۆن بخوێنمەوە لە دەربڕینەکەیە بەڵام ئێستا لە دەربڕینا باش بووم دەربڕینی وشەکان و کاتێکی زۆر زۆریشم نایە بیر بکەمەوە لە قسەی ئینگلیزی جاران کاتێکی زۆر پێچوو یاخود کێکە قسەی بۆ کردم زۆرم بیرە کردەوە بزانم تا وەرمەگەڕای سەر زمانی خۆم بەڵام ئێستاوا نەماوم دەربڕینی وشەکانە باش بووم هەستی پێیەکەم و لە وتنی وشەکانە باش بووم لە چۆنێتی کردا بەکارهێنانی کردار و جێناوەکانە باش باش بووم هەست بەو سوودە ناکەم کە لێم وەرگرتووە. چی شتێک وای لێکردی بۆ نمونە تۆ بتوانیت زەمەنەکان لە یەک جیا بکەیتەوە یان بۆ نمونە ئەوەی جێناوەکان لە یەک جیا بکەیتەوە پێشتر بەبەی وتت ئیسفادەم لێ کردووە چۆن ئیسفادەت لێ کرد یانی ئەمە چی شتێک بوو هۆیە کە تۆ ئیسفادە بکەیت؟ سەرەتا کاتێ لە مەکتەب جێناوەکانمان خوێند و کارەکانمان خوێند مامۆستا بە شێوازێکی قورس. کەمە قورس شەرحیە کرد و تێکەڵاو شەرحیە کرد present بۆ منە کاری ڕابردووی سادە و ڕانەبردووی ڕابردووی بەردەوام و ئەوانەی هەمووی بێکەوە شەرحە کرد بەڵام لەم خولە کاتێ بەشدار بووم لە ئاپی ئاوات ئەکادیمی مامۆستا ئاوات هەر هەمووی زۆر زۆر بە جوانی شەرح کردووە هەر هەمووی بە شێوازی خشتە و بە شێوازێکی زۆر ڕوون شەرحی کردووە و بە شێوازێکی زۆر ئاسان کە هەموو کەس دەتوانێت لێی تێبگات و هەر هەمووشی بەش بەش کرا وانەکان کورتن ئەتوانی بە ئیسراحەت سەیریان بکەیت و کاتی زۆریش لێ نابە هەست دەکەم لەبەر ئەوەیە کە ئەم خولە زۆر بە ئاسان وانەکان شەرحەکەن و زۆر بە ڕوونی شەرحیەکان هەموو کەس دەتوانێت لێی تێبگا و شتت لێ قورس ناکەن مامۆستاکان شتت لێ ئاسانەکەن بە ئاسان وەری ئەگریت. واتە سادە و شێوازی باشی وتنەوەی گرامەرە کە وای کردووە بۆ منە تۆ لە گرامەر باش بیت و حەزت لە گرامەر بێ بۆ منە زۆربەی جار کە کەسێک ئەوێتی فێری زمانێک بێت ڕقی لە گرامەرە خۆی ئەمە بۆ چیە گەڕێنیتەوە؟ منیش جاران وا بوو مامۆستا زۆر زۆرم ڕق لە گرامەر بوو ئەمیست فێری هەر زمانێ بم گرامەرم واز لێ هێنا هەستەکەم زیاتر بەوە ئەگەڕێتەوە کە جوان ڕوون نەکردنەوەی گرامەرە من جاران زۆر باش بۆم ڕوون نەکرابووەوە لەلایەن مەکتەب و مامۆستاکانەوە زۆر بە شڕ و شێواوی بۆم ڕوون کرابوویەوە وام لێ هاو ڕقم لە گرامەر بێ بەڵام ئێستا گرامەر خۆشترین شتە بۆ من ئەویش چونکە هەم وان شێوازی وانە وتنەوەی مامۆستاکەیە بە ئاسانی شەرحەکە هەم مامۆستاکە بەڕوونی شەرحەکە بە ئاسان ئەو لێکە بە ئاسان وەری بگریت من بۆ ئەوە ئەیگەڕێمەوە چونکە خۆم وابووم پێشووتر. بەڕای تۆ چی شتێک وای کردووە ئەم دیبلۆمی وەرگێڕانە هەرچەند ئۆنلاینیش بێت جیاواز بێت لە هەر خولێکی تر؟ ئەم دیبلۆمی وەرگێڕانە جیاوازە لە خولەکانی تر زۆریش یەکێ لەوانە ئەکادیمی مامۆستا ئاوات خۆیەتی کە ئەکادیمیەکی دانا و چەنەها مامۆستای خستۆتە ژێر دەستی خۆیە و مامۆستاکان زۆر زۆر بە جوانی ئیشی خۆیانەکەن و حەزیان لە ئیشەکان هەموو مامۆستاکان و زۆر یارمەتی تەلەبەکان ئێن و مەنهەجەکانیان بە ڕێکوپێکی دائەندرێ لە کۆرسەکانیان و یارمەتی تەلەبە ئەدەن وەک شەو ڕۆژ 24 ساعت دایمە لەسەر خەتە بۆ تەلەبە پرسیار هەبێ لیان کە جواب ئەدەنەوە ئاواتەکات من بۆ بە متمانەی بۆ بە شوێنێکی متمانە بۆ زۆر کەس و زۆرترین فێربوونی هەیە لە کەمترین کاتدا چونکە هەمووی ئەگەڕێتەوە بۆ هیلاکبوونی مامۆستاکان هیلاکبوونی ستافەکە خۆی و هەروەها یەکێ لەو جیاوازیانی بینیمە لە هیچ کۆرسێکی ئۆنلاین application ێکی تایبەت دانەدراوە بۆ دەرسەکان بەڵام ئاوات ئەکادمی application ێکی تایبەتی داناوە کە وانەکانی تێدا ئەتوانی هەر کاتێ ویست سەیری بکەی هەر کاتێ ئیشی هەبوو گوێی لێ بگریت لە ڕووی ئەو شتانە زۆر زۆر جیاوازە لە خولەکانی تر. هەنێ کەس ئەڵێت بۆ منە بە ئۆنلاین زەحمەتە شت فێر بیت یاخود کوا ئۆنلاین وا لە تۆ کا تۆ شتێک فێر بی کوا ئۆنلاین شوێنی سیقەیە تۆ چی ئەڵێی بەم کەسانە؟ لە ڕێگەی ئۆنلاینەوە ئەتوانی فێری زۆر شت ببی ئەتوانی هەر زانیاریکی ویست دەست کەوێ من ئەڵێم ئەوانی ئەڵێن بە ئۆنلاین فێری هیچ نابی وان نییە ئەگەر خۆت بە دوای بگەڕی بە دوای خول و شتی باشا بگەڕی بە ئۆنلاین زۆر هەیە بە دوای خۆت هەوڵ بی لەگەڵ خولی ئۆنلاینە بڕۆی سوودی زۆری هەیە بە تایبەتی خولەکانی مامۆستاوە تۆم خولی دیبلۆمە و هەروەها هەنێک کەس ئەڵێن کە ئێمە پرسیارمان هەبێ لەوانی ئۆنلاین چۆن لە مامۆستای بکەین خۆ لە ڕووبەرومان نییە ئێمە هەفتانە دوو بۆ سێ دەرسی ڕاستەوخۆمان هەیە هەر پرسیارێک هەبێ ئەتوانین بە ڕاستەوخۆ لە مامۆستای بکەی جوان وەڵام تیاتەوە یاخود بەنامی تایبەت بۆی بنێری هەر وەڵامت ئەیاتەوە وەک خۆم تاکو ئێستا لە هیچ دەرسەکان نەچەقیوم چکار پرسیارێکم هەبوو کردوومە و بە جوانترین شێوە وەڵامیان یامەتەوە ئەڵێم بە ئۆنلاین ئەتوانی زۆر شت بکەی ئەتوانی کڕین و فرۆشتن بکەی ئەتوانی خۆت فێری هەزار چەنەها معلومات بکەی ئۆنلاین زۆر زۆر شتی تایە کە خۆت بە دوای بگەڕیت و هەوڵی لەگەڵا بیت فێری زۆر شتە تایە. ئێوە پێشتر بەشداری هیچ کۆرسێک یان خولێکتان کردووە بۆ فێربوونی زمانی ئینگلیزی؟ بەشداری چەند خولێکم کردووە تقریبا دوو بۆ سێ خول بەڵام هەنێکی لە نیوای وازم لێهێنا چونکە تواملە مامۆستاکان مامۆستاکان ینی ئەوەنە باش نەبوون لەگەڵمانە یاخود وەڵامی زۆر پرسیاران نەئەداینەوە هەر تیان ئەپەڕانین یاخود زۆر هانیان نەئاین مەنهەجەکانیان درەنگ ئەنارد شتەکانیان درەنگ بۆ ئەکردین وای لێکردم سارد مۆ لە هەنێ خول خولێکیشان زۆر بەردەوام بووم لەگەڵی بەڵام هیچ سوودێکی ئەوتۆم لێ وەرنەگرت وەکو ئەم دوو مانگەی لەم کۆرسە وەرم گرت نزیکەی سێ مانگ لەو خولە بەردەوام بووم بەڵام هیچی بەقەدەر دوو مانگی ئەم کۆرسە نەبوو شێوازی وانە وتەی مامۆستاکان خۆش نەبوو بۆم ئەو ئەو هۆکارانە بوو کە من لە نیوای وازم لە هەنێکی هێنا بەڵام ئەم کۆرسە باوەڕناکەم تا هەوڵدەم تا کۆتایی لەگەڵیشیا بم و دڵنیاشم تا کۆتایی توانم لەگەڵی بم و سوودێکی زۆریشی لێ وەرگرم. ئینشاڵا سیما گیان ئەی پێت وایە هەنێک کەس ئەڵێت بۆ منە ئێمە ئەتوانین لە ڕێی یوتیوبەوە فێر ببین پێت وایە یعنی بۆ منە مانگی یەکەمی ئەم پرۆگرامە بەقەدەر چەندێکە کاتی یوتیوبە کە تۆ لە یوتیوب خەریک بی فێری زمانێک ببیت؟ من خۆم زۆر هەوڵمیا بە یوتیوب فێر ببم زۆریش لەگەڵی بووم هاوینێک هاوین و نیوێک تەقریبا بەس سەیری یوتیوبمان کرد بەڵام هیچی وەک نییە بە ئەکادیمی فێری ببی هیچی ناگاتەوە بۆ چونکە زۆر کەس نییە شت بە بەلاش بە تۆ بڵێ لەوانەیە هەنێ شتت پێ بڵێن بە ئینگلیزی بەڵام هیچ وەک ئەوە نییە بە ئەکادیمی و بە کۆرس فێری ببی چونکە ئەو شتانەی لە کۆرس و ئەکادیمیا هەیە هیچی وەک ئەوە نییە کە لە یوتیوبە هەیە مانگێکی ئەم کۆرسە لەوانەیە زۆر کاتی یوتیوب بگرێ و مانگی یەکەمی ئەم کۆرسە لەوانەیە چەنەها شتی تیا بێ لە یوتیوب تیای نەبووە چەنەها زانیاری تیا بۆ لە یوتیوب تیای نەبووە چونکە خۆم بە دوای گەڕاوم و لە یوتیوب زۆر هەوڵمیان فێر بم بەڵام فێری ببووم فێری بووم بەڵام زۆر نا وەک ئەم کۆرسە نەبوو بووم. فێر بوویت بەس بە کاتێکی زیاتر بۆ منە ڕەنگ شتانی کەم فێر بوویت لە کاتێکی زیاترە وانە؟ وە شتانێکی زۆر کەم فێر بووم لە ماوەیەکی زۆر زۆرە بەڵام لە ئاوات ئەکادیمی زۆرترین شت فێر بووم لە کەمترین کاتە. زۆر سپاس سیما گیان پەیامی کۆتاییتان ئەگەر هەبێت لەسەر خولەکە فەرموون. ئەگەر هەر کەسێ بیەوێ فێری زمانی ئینگلیزی ببێ درەنگ نییە هەر کات ویستە فێری بی بەڵام ئەبێ گەرم و گوڕ بی و هەوڵی لەگەڵا بیت ئەگەر بەدوای شوێنێکی باش و سیقە پێکراوە کەڕی ئاوات ئەکادیمی ئەو شوێنەیە کە تۆ بەدوای ئەگەڕی بۆ فێربوونی زمانی ئینگلیزی ئەتوانی بەشداری دیبلۆمی وەرگێڕان بکەی ئەگەر کاتیشت نەبێ ئەگەر سایت هەبێت بەڵام ئەوە بزانە کاتەکان کاتێکی زۆری گەڕانەوەتەوە لە جیاتی بچی جانتاڵ گڕی خۆ گۆڕی چوار ساعت بەڕێکەی بۆ شوێنێک بۆ خولێک کاتێکی زۆری گەڕانەوە لە جیاتی و لە ماڵەوە دا ئەنیشیت و خولەکە ئەخوێنیت و سوودێکی زۆریشی لێوەر سوودێکی زۆریشی لێوەر ئەگریت لە کۆتایان زۆر سپاسی و مامۆستاکانەکەم زۆر پێمانەوە ماندوون و زۆر سپاسی ستافە جوانەکە ئەکادیمیەکەم سپاس بۆ گوێگرتنی ئێوەش. دەست خۆش بێت زۆر سپاس بۆ ئەوەی کە ئەونە گەرم گوڕیت ئەونە بەردەوامیت یعنی ئەونە حەز لە فێربوونە دەستان خۆش بێت زۆر سپاس. زۆر سپاس مامۆستا گیان.